فێرخوازانی خۆشەویستم کاتتان باش. لە وانەیەکی دیکەی بیرکاری پۆلی پێنجدا بەهێوی ئازیز دەگەینەوە. بەشی یەکەم، وانەی چوارەم، ڕیزکردنی ژمارە دەییەکان. لەوانەی پێشتر لە باسی ژمارە دەییەکانمان کرد، ئەم وانەیە باس لە ڕیزکردنی ژمارە دەییەکان دەکەین. بۆ ڕیزکردنی ژمارە دەییەکان یان بەراوردکردین دوو ژمارەی دەیی فاریزە لەژێر فاریزە دابنێ، واتە ژمارەکان بە شێوەی ستوونی لەسەر یەکتری بنووسە، پاشان لە لای چەپەوە بۆ لای ڕاست دەست پێ بکە تاوەکو دوو ڕەنووسە جیاوازەکە دەدۆزیتەوە. بە هەمان شێوەی بەراوردکردنی ژمارە تەواوەکان یان ژمارە سروشتیەکان لە چەپەوە بۆ ڕاست ژمارەکان بەراورد دەکەم بەو مەرجەی فاریزەم لەژێر فاریزە نووسی بێت، واتە ژمارە دەییەکان لە ئاستی یەکتری نووسرابن. هەمیشە بۆ دەستپێک بەشە سروشتیەکان بەراورد بکە. لە چەپەوە بۆ ڕاست دەست پێ دەکەین، بەشە سروشتیەکان بەراورد دەکەین. دوای بەراوردکردن دەکرێت ژمارە دەییەکان لە بچووکەوە یا لە گەورەوە ڕیز بکەین یان بە پێچەوانەوە. واتە بەراوردکردنی ژمارە دەییەکان هاوکار دەبێت بۆ ڕیزکردنی ژمارە دەییەکانیش لە بچووکەوە بۆ گەورە یان لە گەورەوە بۆ بچووک. وەرمونە شوێنێ لە یاریەکی جیمناستیکدا 8 لە 185 خاڵی بەدەست هێنا و سامان لە هەمان یاریدا، واتە لە یاری جیمناستیکدا 8 لە 148 خاڵی بەدەست هێنا. کامیان زۆرترین خاڵی بەدەست هێناوە؟ شوێنێ و سامان پێشبڕکێ یاری جیمناستیک دەکەن. شوێنێ 8 لە 185 خاڵی بەدەست هێناوە و سامان 8 لە 148 خاڵی بەدەست هێناوە. گوتمان بۆ بەراوردکردنی دوو ژمارەی دەیی ژمارەکان بە ستوونی لەسەر یەکتری دەنووسین. بەم شێوەیە هەنگاوی یەکەم ژمارەکان بە ستوونی لەسەر یەکتری دەنووسین و لە چەپەوە بۆ ڕاست بەراورد دەکەین. 8 بەراورد دەکەم لەگەڵ 8، دەبینم هەردوو ژمارە سروشتیەکە بە یەکتری یەکسانن. هەنگاوی دووەم ئەگەر سەیرکەین فاریزەمان لەژێر فاریزە نووسی، واتە ژمارەکانمان بە شێوەیەک نووسی وەکە ژمارە دەییەکان لە ئاستی یەکتری بن. هەنگاوی دووەم بەشەکان لە دە یان دەیەکیەکان بەراورد دەکەم. دێمە سەر بەراوردکردنی نێوان 8 و 4. ئەگەر سەیرکەین 8 گەورەترە لە 4، ئەو ژمارەیە کە 8ی تێدایە گەورەتر دەبێت لەو ژمارەی کە 4ی تێدایە. بەمەش 8 لە 185 گەورەتر دەبێت لە 8 لە 148 و ئەمەش ئەوە دەردەخات کە شوێنێ خاڵی زۆرتری بەدەست هێناوە. نمونەیەکی دیکە، ئەم ژمارانە 5 لە 1456 و 5 لە 1458 بەراورد بکە. ئەگەر سەیر بکەم هەردوو ژمارەکان بەش لە 1000ن، بۆ چونکە سێ خانم هەیە لە دوای فاریزە، وتمان 5 لە 1456 و 5 لە 1458. هەنگاوی یەکەم ژمارەکان بە ستوونی لەسەر یەکتری دەنووسین و لە چەپەوە، واتە ژمارە سروشتیەکان بەراورد دەکەم لە چەپەوە دەست پێ دەکەم. 5 لەگەڵ 5 بە یەکتری یەکسانن. دەچمە سەر ژمارەی دواتر، 4 لەگەڵ 4، واتە بەش لە دەییەکان بە یەکتری یەکسانن. بۆیە دەچمە سەر ژمارەی دواتر، 5 بەش لە 100 بەراورد دەکەم کە 5ن هەردووکیان بە یەکتری، 5 یەکسانە بە 5، 5ەکانیش یەکسانن. بۆیە دەچمە سەر خانەیەکی دیکە، مەرجنی هەمیشە خانەی جیاواز بدۆزمەوە، دەکرێت دوو ژمارەی بە یەکتریش یەکسان بن. بەڵام ئەوەی گرنگە ئەوەیە کە ژمارەکان لە هەمان خانە بەراورد بکەم. ئێستا لە هەنگاوی سێمدا بەشەکان لە 100 لە هەردوو ژمارەدا بەراورد دەکەم. 5 5. هەنگاوی چوارەم بەشەکان لە 1000 بەراورد دەکەم. 6 بەراورد دەکەم لەگەڵ 8، بۆ هەردووکیان بەش لە 1000 دەنوێنێت. بۆیە سەیر دەکەم 6 بچووکترە لە 8، ئەمەش ئەوە دەردەخات 5 ژمارەی تەواو لە 1456 بچووکتر دەبێت لە 5 ژمارەی تەواو لە 1458. ئەمەش بەراوردکردنی نێوان دوو ژمارەکە. نمونەیەکی دیکە، ئەم ژمارانە 7 لە 145، 7 لە 181، 7 لە 189 لە بچووکەوە بۆ گەورە
ڕیز بکە ئاگادار بە دوای بەراوردکردنی ژمارەکان ژمارەکان لە بچووکۆ بۆ گەورە ڕیز بکە. وتمان بۆ ڕیزکردنی ژمارە دەییەکان ژمارەکان بەستوننی لەسەر یەکتری دەنووسم بە جۆرێک فاریزە لە ژێر فاریزەدا دەنێین کەواتە هەنگاوی یەکەم هەنگاوی یەکەم ژمارە سروشتیەکان بەراورد دەکەم بۆ بەراوردکردنی ئەمەش ژمارەکان بە شێوەی ستوونی بە جۆرێک فاریزە لە ژێر فاریزە بێت دەنووسم. سیر دەکەم ژمارە یەکەمیان حەوت بەشە سروشتیەکەی، ژمارەی دووەمیان حەفتە، ژمارەی سێمیان حەوت. لە ژمارەی یەکەم و سێمدا حەوت دووبارە دەبێتەوە و لە ژمارەی ناوەڕاستدا حەفتەمان هەیە. حەفتە گەورەترە لە حەوت، بۆیە ئەو ژمارەی کە حەفتەی تێدایە دەبێتە گەورەترین بەها، کەواتە حەفتە و لە ١٨١ گەورەترین ژمارەیە. پێش بڕکێکە بەراوردکردنەکە لە نێوان ژمارەی یەکەم و سێهەم دەمێنێتەوە. بۆیە لە هەنگاوی دووەمدا ژمارەکان حەوت و لە ١٤٥ و حەوت و لە ١٨٩ بەراورد دەکەم. سێ دەکەم حەوت بۆ دووکان یەکسانە، کەواتە دەچمە سەر بەشە دەیەکیەکان. چوار بەراورد دەکەم لەگەڵ هەشت. پێشتر وتمان مەرجە و دووخانەی بەراورد یەکەین هەمان بەهای خانەییان هەبێ، بۆیە چوار بەش لە دەیانە و هەشتیش بەش لە دەیانە، کەواتە هەمان بەهای خانەییان هەیە و بەراوردەکەم دروستە. چوار گەورەتریان هەشت، معلومە چوار زانراوە کە چوار بچووکترە لە هەشت، بۆیە ژمارە حەوت و حەوت و لە ١٤٥ بچووکتر دەبێت لە حەوت و لە ١٨٩. ئێستا ئەنجامەکان ڕوونن. حەفتە و لە ١٨١ گەورەترین بەهایە، حەوت و لە ١٤٥ش بچووکترین بەهایە، کەواتە ڕیزکردنی ژمارەکان لە بچووکەوە بۆ گەورە بەم شێوەیە دەبێت. حەوت و لە ١٤٥ بچووکتر لە حەوت و لە ١٨٩، ئەمیشیان بچووکترە لە حەفتە و لە ١٨١. وتمان بەراوردکردنی ژمارەکان هاوکاری کردین بۆ ڕیزکردنی ژمارەکان لە بچووکەوە بۆ گەورە. پوختەی باس بۆ ڕیزکردنی ژمارە دەییەکان ژمارەکان بە شێوەی ستوونی لەسەر یەک بنووسە بە جۆرێک فاریزە لە ژێر فاریزە بێت. پاشان لە چەپەوە بۆ ڕاست بەراورد دەکەین و دەستپێک سەرنج لەسەر بەشە سروشتیەکەیە. دەستپێک سەرنج لەسەر بەشە سروشتیەکەیە. پاشان بەشەکان لە دەیان و بەشەکان لە سەدان و بەشەکان لە هەزاران و بەشەکان لە هەزاران بەجودا بەراورد بکە. مەبەست لێرەدا بەشەکان لە دەیان لەگەڵ بەشەکان لە دەیان بەراورد دەکەم، بەشەکان لە سەدان لەگەڵ بەشەکان لە سەدان بەراورد دەکەم. ئەو خانەیی کە بەراوردی دەکەین مەرجە هەمان بەهای خانەییان هەبێ، ئەو خانانەی بەراوردیان دەکەین مەرجە هەمان بەهای خانەییان هەبێت بۆ ئەوەی بەراوردکردنەکەمان دروست بێت. سپاس بۆ گوێگرتنتان. کاتێکی خۆش.